کەم تا زۆر باسمان کردووە لە هەندێک باردا بۆی چووین کە ئێمە چەند یاسایەکمان هەیە یاسای قەدەغەکردنی خراپ بەکارهێنانی ئامێرە پەیوەندیەکان یاخود یاسای ژمارە دووی مۆبایل ئەمانە هەمووی کۆمەڵێک لەو بابەتگەلەن کە لە ڕووی یاساییەوە ئەگەر کەسێک مۆبایل و تۆڕە کۆمەڵاتیەکان خراپ بەکار بهێنێت لە ڕووی یاساوە ڕووبەڕووی سزای یاسایی دەکرێتەوە بەڵام ئەو بابەتی کە ئەمڕۆ ئێمە هەڵمان بژاردووە باس لە گێچەڵی ئەلیکترۆنی ئەکەین کێن ئەوانەی کە گێچەڵی ئەلیکترۆنی دەکەن خۆی مەبەستمان لێی چییە لە گێچەڵی ئەلیکترۆنی بۆچی زۆرجار بەهۆی گێچەڵە ئەلیکترۆنیەکانەوەیە کەسانێک تووشی نەخۆشی دەروونی دەبن زۆرجار باسمان کردووە کەسانێک دەموچاوی خۆی پێ بەدڵ نییە بە کۆمەڵێک فلتەر دەموچاوی خۆی دەگۆڕێت و ئەم وێنانە دادەنرێت و شانازیشی پێوە دەکات کە ئەمە بۆ خۆی بەشێکە لە گێچەڵی بەرامبەریش و زۆر جار کوڕان کچان کەوتوونەتە داوی یەکترەوە بەو فلتەرانەی کە دەیانبینی لە نێو تۆڕە کۆمەڵاتیەکاندا بەکاردێنرێن کاتێک کەسێک دەبینێت دەڵێی باڕبیە بەڵام کاتێک دەچێتە پێشەوە سەیرەکا شتێکی ترە لەبەرئەوە ئەمانە هەمووی لە چوارچێوەی گێچەڵدا گێچەڵی ئەلیکترۆنیدا خۆی دەبیننەوە و هەندێکیان بە تاوان تەماشا دەکرێن هەندێکیان بە نەزانی. ئەمڕۆ ئێمە ورد و درشتی باس دەکەین کاک دیار سەعدی کە بەڕێزیان لێکۆڵەرن لە تاوانی کۆمپیوتەری ماوەی چەند ساڵێکە من ئاگادارم سەرقاڵی نووسین و لێکۆڵینەوەیە لەم بوارەدا و لە زۆرێک لە ڕۆژنامە و گۆڤارەکانیشدا بابەتەکانی بڵاو کرۆتەوە خاوەنی چەندین بەرنامەی تەلەفزیۆنیشە لەسەر ئەم بابەتە ئەمڕۆ بە ورد و درشتی باسێکین کاک دیار بەخێر بێی ڕۆژ بەیانی باش زۆر بەخێر بێی کاک دیار سەرچاوان. کاک دیار گێچەڵی ئەلیکترۆنی پێناسەکەی چییە و چی و چی ئەگرێتەوە؟ بەڵێ، گێچەڵی ئەلکترۆنی بریتییە لە هەراسانکردنی کەسی بەرامبەر لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە یاخود لە ڕێگەی بەکارهێنانی ئامرازێکی دیجیتاڵییەوە، چ کورتە نامە بێت، بۆ نمونە چی لە ڕێگەی نامەی تۆڕە کۆمەڵاتییەکانەوە بێت، ئەم گێچەڵ و ئەم هەراسانکردنە دەبێتە هۆی دروستکردنی ناخۆشییەک بۆ کەسی قوربانی کە دەکرێت کۆتایی ئەم کەیسە و کۆتایی ئەم بابەتە بە ئازاردانی خود یاخود بە کۆتایی هێنان بە ژیانی خۆی بگەڕێتەوە. باشە کاک دیار هۆکاری ئەنجامدانی ئەم گێچەڵی ئەلیکترۆنیە بۆچی ئەگەڕێتەوە؟ بۆچی تاک پەنا ئەباتە بەر گێچەڵکردنی ئەلیکترۆنی؟ هەندێک جار بۆ پێشاندانی خودی خۆیەتی بۆ ئەوەی کە هەست بکات کەسێک هەیە وجودی هەیە لەناو کۆمەڵگادا بۆیە تەرکیزی کۆمەڵگا بکەوێتە سەر ئەم کەسە و بڵێ منیش هەم و خەڵک پێیەوە مەشغوڵ بێت هەندێک جار ئەم کەسانە بۆیە ئەم جۆرە تاوانە ئەنجام دەدەن بۆ ئەوەی کە بە دیار بکەون یان ئەوەتا ئەوانیش بناسرێن بۆ دەڵێ بۆچی ئەمان ناسران با ئەمیش بناسرێن وەکو ئەوان بۆیە هەندێک جار ئەم دەرکەوتنە بە لایەنێکی خراپدا دەشکێتەوە بە ئەنجامدانی ئەم گێچەڵ و هەڕەشە واتە ئەلکترۆنیانە. نەزانی بەشێکی هۆکاری سەرەکی ئەوەیە کە پەنا بردنە بەر گێچەڵی ئەلکترۆنی؟ بێگومان بێگومان بەڵێ بەڵێ. چی چی لێکەوتەیەکی لێکەوێتەوە کاک دیار یانی بۆ نمونە باست کرد وتت یان بە سزادانی خودی خۆی و زۆر جار بەداخەوە بە خۆکوشتن و کۆمەڵێک لەم بابەتانەش کۆتایی دێ یان بە ئازاردانی کەسی بەرامبەر تۆ بەکارهێنانی وێنەی کەسێک دێنیت دەکەی بە پرۆفایلی خۆت بە ئاگا لەوەی کە کەسەکە ژیانی هەیە وجودی هەیە ئەکاونتی خۆی هەیە ئەو لێکەوتە خراپانەی کە بەهۆی گێچەڵی ئەلیکترۆنیەوە پەیدا دەبن چین؟ بەڵێ یەکەم شت ناوزڕاندنی کەسایەتی لە نێو کۆمەڵگادا، کۆمەڵگا بە شێوەیەکی کەمتر تەماشا ئەم کەسە دەکات، بە شێوەیەکی کەمنرخ تەماشای دەکات، بەهۆی ئەوەی کە وێنەیەک یاخود ڤیدیۆیەکی بڵاوبێتەوە، یەکەمیان کە گوتمان لەدەستدانی کەسایەتی و وەک بڵێین کەرامەت لەناو کۆمەڵگادا، دووەمیان تووشبوون بە نەخۆشی دەروونی، باشە خەمۆکییە بڵێین تووشبوون بە دڵەڕاوکێ و قەلەقی و ئەنزایەتییە یانیش هەندێک جار دەگاتە حاڵەتی کۆتایی هێنان بە خود، دووەم عەفوەن سێیەم دانیان هەستکردن بە ترسە کاتێک کە دێتە نێو کۆمەڵگاوە یانیش کاتێک کە دەچێتە سەر تۆڕە کۆمەڵایەتیەکان یەکێک لە خاڵەکان خاڵە لاوازەکانی ئەم بابەتانە ئەمەیە کاتێک کە کەسێک تووشی ئەم جۆرە گێچەڵانە بۆتەوە دەترسێت کە بچێتە سەر ئینتەرنێت لەبەرئەوەی بۆتە قوربانی ناتوانێت دەربکەوێت دەچێت بە ناوێکی خوازیارەوە ئیشەکانی خۆی دەکات ئەمە بەشێکن لە لێکەوتەکانی. باشە کاک دیار بەڕای تۆ ئەو کەسانەی کە بۆ نموونە دیارن ئەو کەسانەی کە بەناوبانگن ئەو کەسانە زۆرتر ڕووبەڕووی ئەم گێچەڵی ئەلیکترۆنییە بنەوە یاخود نەخێر کەسانی ئاساییش بەدوور نین لەوەی کە ڕووبەڕووی ئەمە بنەوە؟ بێگومان کامیان زۆرترن ئەوەنەی ئێستا کە ئێمە تۆ ئێمە ڕۆژانە زانیاری هەبێ؟ ڕووبەڕووی ئەم شتانە نابینەوە بەردەوام بەڵێ بەڵام بەڵێ. ئەمانە بزانین ئەو جیاکارییە بزانین یانی کەس بۆ کەسی سادەش وایە یان بۆ کەسانی کە زیاتر دەرکەوتوون ئەم شتە وایە. بێگومان بۆ کەسی زیادەش بۆ کەسی سادەش وایە بەڵام زیاتر بۆ کەسە بەناوبانگەکان ئەم شتە ڕوو لە ترۆپکە بۆیە ئەم باشە کەسە. بۆچی بۆ کەسە بەناوبانگەکان زۆرتر ئەم بابەتە یانی ڕووبەڕوویان ئەبێتەوە؟ ئیدی لەوانەیە بڵێی بێتەوە سەر بابەتی جێڵز واتە حەسوودی پێهێنان لەلایەن ئەم کەسانە بڵێ بۆچی من. لەم پلە و پۆستە نیم بۆچی ئەم کەسە لەم پلە و پۆستەی لەوانەیە منیش لێی باشتر بم زیاتر ئەم کەسانە دەگرین بە ئامانج کە لەنێو کۆمەڵگادا کەسایەتین بوونیان هەیە بۆ ئەوەی کە ناوبانگیان بزانرێن جا بە هەر هۆکارێک بێت بۆ پێکردنی ئیشێک بێت یاخود کارێک بێت بۆ کەسی ئاساییش بێگومان کەسی ئاساییش تووشی دەبێت ئەمن ڕۆژانە یاخود هەفتانە چەندین بابەتی لەو شوێن بۆ دێ کە کەسانی ئاسایین تووشی ئەم جۆرە بابەتانە بوون. واتە حەسوودی و چوزانم بیروڕا جیاوازی و دەرکەوتن و ئەمانە هەمووی خۆ کاریگەریان هەیە. بەراوردکردنیش، خۆ بەراوردکردنیش بەڵێ. خۆ بەراوردکردن. بەڵێ ئەم بەڵێ خۆ بۆچی ئەمە بەراورد. بووە بۆچی ئەو وایە. باشە چونکە ئێمە بۆیە ئەم قسەیەمان کرد بەڕاستی لانە باسی لە بابەتێکی کرد کە زۆر ڕۆژانە ڕووبەڕووی ئەم بابەتانە ئەبینەوە یانی تۆ زۆر جار لێرە باسی سوودی شتێکی گشتی دەکەی بەڵام کەسێکی تر بە جیاواز لەم شتانە دەگات ئەنجام پرسیارەکەی ئێمە لەمەیە ئێستا ئەم کەسانە دەدۆزرێنەوە؟ کاک دیار تۆ بۆ خۆت لە بواری IT شا پێم وابێت بەڵێ کاریش دەکەی. خۆی دۆزی. ئەدۆزرێنەوە دۆزینەوەیان ئاسانە؟ لە ڕووی زیرەکی و بۆ کەسێکەوە بۆ کەسێکی دیکە دەگۆڕدرێ باشە بەڵام ئێستاش لە یانی دیپارتمێنتەکانی ئێمەدا ئامرازی تەواو پێشکەوتوو بەم شێوەیە بەردەست نییە بۆی کە بتوانین تەواو track ی بکەین چونکم ئێمە لە network دا شتێکمان هەیە پێی دەگوترێ IP address واتە internet protocol هەر کامپیوتەرێک یانی ناسنامەیەکی تایبەت بە خۆیەوە با خەڵک باشتر تێبگا ناسنامەیەکی تایبەت بە خۆی هەیە جا لە ئێستادا ناسنامەکە چوار کلاسی یانی چوار پۆلیە A و B و C و D لە هەرێمی کوردستاندا کلاسی C و D جێگر نییە یانی بۆ نمونە ئەمن ئەمڕۆ لە سلێمانیم باشە بەڵام کە من بێمە سەر ئۆنلاین لەوانەیە من لە کۆیە بم و هەروەها بۆ ئەمەی کە physical location ی من بە تەواوەتی دیاری بکرێت دەبێت بچنەوە بۆ data center، data center یش پێویستی بە پڕاوی یاساییە بۆ ئەوەی کە بتوانێت location ی تەواوی ئەم کەسە داتێت چونکە باش. هیچ کۆمپانیایەک ئامادە نییە زانیاری بەکارهێنەری خۆی بفرۆشێت چونکە بەکارهێنەری دیکەی لەدەست دەدا. شێوازی دیکە بۆ دیاریکردنی ئەم جۆرە کەسانە یانی سابیقەیە بە ئینگلیزی پێی دەگوترێت background checking بزانی ئەم کەسە پێشووتر پێشینەی ئەم تاوانەی هەبووە باش. چ چ کەسێک زیاتر تاوانەکەی لەم کەسەوە نزیک بووە. بۆیە ببێتە گومانلێکراو یان ببێتە تاوانبار لەم بوارەدا. سێیەم ڕێگەیان بۆ track کردنی ئەم کەسانە بریتییە لە سوودوەرگرتن لە کەسی قوربانی. ئایا تۆ ئەم کەسە لە کوێ ناسیوە؟ ئایا وێنەی خۆی بۆ ناردووی؟ ئایا شێوازی قسەکردنی بە کوێ دەچێت؟ چونکە ئێمە شتێکمان هەیە لە لێکۆڵینەوە پێی دەگوترێت text analyzing واتە چۆن یانی بەراوردکردنی شوێن پەنجە هەیە یانی نووسین کاتێک وشە بە وشە دەست و ئەم کەسە خەتەکە ئیشەیە بناسێت. بەڵێ بەڵێ لە لە chatting یشدا ئەم شتە هەیە پێی دەگوترێت texting analyze analyze دەکەی بزانی ئەم کەسە خەڵکی کوێیە ئێستا بۆ نموونە زۆربەی خەڵکانەی من بزانێ خەڵکی لای بتوێن و پشدەرن بەهۆی قسەکردنەوە جەناب ئێوەش لە ئی سلێمانین. لە چاخوڕ نەهاتووە. بەڵێ بەڵێ لە چاخوڕ لە نەهاتووە. چاخوڕ بەخێر بێی نەڕاتایەرە سەرچاوە. بەخێر من بێی. زۆر سوپاست دەکەم. ئێوەش خەڵکی سلێمانی لەوانەیە لە چاتکردندا ئێوە هەروا قسە بکەن. وایە. بۆیە بەم شێوەیە پرۆسەی گرتنی تاوانبارەکان بەم شێوەیە دەڕوات. باش باشە کاک دیار ڕەنگە کەسێک با نمونەیەک بێنینەوە کەسێک مەترسی لەسەر ژیانی دروست بووبێ بەهۆی ئەم تۆڕە ئەلیکترۆنیانەی کە هەیە بەهۆی ئەم گێچەڵە ئەلیکترۆنیانەی کە هەیە بۆ نمونە ئیتر هەڕەشەی لێکرابێ لە هەر ڕووێکەوە بێ بەڵێ. بۆ نمونە گەر کەسێکی دیار بێت پرۆگرامێکی هەبێ شتێکی سوودبەخشی گەیاندبێت بە خەڵک بەڵام کەسێکی تر کە لە ماڵەوە سەیری ئەکات بۆ نمونە ئەم بیروڕای جیاوازە لەگەڵ ئەو قسانەیا نیە لەگەڵ ئەو بەرنامەیە نیە کە ئەم کەسە بۆ نمونە پێشکەشی کردووە و ئەم لە ماڵەوە گوێی لێ گرتووە ئیتر بۆ نمونە ڕەنگە زۆر کات هەڕەشەی لێ بکرێت تەنانەت مەترسی لەسەر ژیانی ئەو کەسە دروست کا بەپێی قسەکانی تۆ بێت کەواتە دۆزینەوەی ئەو کەسانە لە کوردستانا هەروا بە ئاسانی نابێت ئێ ئەو کەسە چی بکات ئەو کاتە بۆ نمونە هەر لەو ترس و قەلەقی و نا دڵەڕاوکێیە لە ترس بژی؟ و قەلەقیدا نەبێت یەکەم شت با پەنا بۆ یاسا بەرێ یەکێک لە هەڵەکانی ئێمە ئەمەیە دەمانەوێت شتەکان بە عەشایەری بە traditional ی چارەسەر بکەین دەچین بۆ دوکانێک یانی بڕوا بکەن کەیسی وا هەبووە کەسەکە لە دوکانێک چووە چارەسەر کردووە هەر خاوەن دوکانەکە دواتر تۆ هەڕەشەی بۆ لێ خۆت کردووە چەند جار ڕووبەڕووی ئەم شتانە بوویتەوە خەڵک پەنای بۆ خۆت هێناوە وتوێتی تۆ بەم حەل کە تۆ بەم دۆزەوە وەڵا زۆر وانییە؟ لەوانەیە لە مانگێکیدا پێنج شەش کەس بێت بەلانی کەمەوە جا ڕەسم بڵاوکردنەوە بێت ئەم جۆرە بابەتانە. باشە هەر بۆی کە هۆشیاریش بێت لای خەڵکێک کە ئەم شتەی ڕووبەڕوو دەبێتەوە چۆن یەکەم یەکەم هەنگاو step بیکات چییە؟ record کردنی چاتەکانی. باشە ئێ. بۆیە دوای ببێتە بەڵگە. دووەم هەنگاو هەمیشە ئەم وتەیە دێنمەوە کە ئینگلیزی دەڵێت do not feed the fish واتە ماسی مەدە خواردن مەدە بە ماسییەکە. بە کورتی ئەگەر من بۆتان ڕوون بکەمەوە بەدوای داواکارییەکانی مەکەوە. باشە بۆ نوکتی ڕەسمت بڵاو دەکەمەوە ئەم شتانە بەم شتانە مەترسێ چونکە ئەو ئیش لەسەر چ دەکا تۆ بترسێنێ هاتن کە مرۆڤیش لە ڕووی سایکۆلۆژیەوە کەوتە حاڵەتی ترسەوە هەموو شتێک دەکا بۆ یەکەم شت مەترسێ چاتەکانی screenshot بکە و هەروەها بەدوای هەنگاوەکانیشی مەکەوە خۆی ترسنۆکەکە کامەیە؟ ئەوەیە کە بێتە قوربانی یان ئەوەیە کە بەڕاستی لە پشت. کۆمپیوتەر و مۆبایلێکەوە ئەم هەڕەشانە لە تۆ ئەکا، خۆی کامیان ترسنۆکترن لە بنەڕەتدا؟ وەڵا پشکی بۆ دەکەی پشتێکی ترسنۆکترە بۆ چونکە دەکا ناوێرێ وانیە؟ بە ڕووبەڕوو ئەم شتانە بکا. چونکە ئێستا لەم دیمەنانە ئەیبینی بۆ نمونە زۆر کەسی تیا هەر تەنانەت کڵاو لەسەر ئەکا و دەمچاوی بۆی دەرناکەوێ و نەناسرێتەوە. بۆی نەناسرێتەوە یا ئەمانە کە لە پشتی پەردەوە یان لە پشتی ئەم کیبۆرد و مۆبایلانەوە ئەم کارانە ئەکەن لە سەرەتا قسەیەکی جوان کرد وتت ئەوان ئەو ئەوانەن کە بۆ خۆیان ترسێکی دەروونی هەیە لە ناتوانن ناخیاندا. خۆیان پێشان دەترسێن لەوەی کە خۆیان پێشانی خەڵکیش بدەم بەڵێ دەیانەوێ هەست بکەن کە وجودیان هەیە لەناو کۆمەڵگادا. باشە باش. تۆ کە کەسێک ڕووبەڕووی ئەم حاڵەتانە بێتەوە دێتە لای تۆ تۆ دەتوانی چی بۆ بکەی؟ مەبەستم لە تۆ هەر تەنها تۆ نییە وەکو کاک دیار بۆی بینەرانمان لە بابەتەکە تێبگەن کەسانێک کە ئاوا بۆ خۆیان شارەزای بواری ئایتین شارەزای لێکۆڵینەوەن لەم تاوانانە دڵنیام لە نێو پۆلیسیشدا ئەمانە هەر هەیە بۆی کە خەڵک بەرچاوڕوونیەکی هەبێت حاڵەتێک شتێک ئەگەر پێم پێت خۆش بێ باسی بکەی بۆی هەم وەکو نمونەش بێ و کەسێکیش هۆشیاری هەبێ لەوەی کە چۆن مامەڵە لەگەڵ کەیسەکەی خۆیا ئەکات. ئەمەی کە ئێستا بۆت ئەمە لەوانەیە بازاڕ بڕی بێ بەڵام دەمەوێ مارکێتینگی تازە بدۆزنەوە. خۆی ئەم شتە لە ڕاستیدا شتێکی زۆر زۆر سادەیە و ئاسانە. کۆمپانیای فەیسبووک کە ئێستا مێتایە یاخود سناپ چات و تیک تۆک و ئینستگرام ئەمانە هەمووی بەشی report problem یان هەیە واتە هەر کاتێک کە تۆ کێشەیەکت هەبێ upload ی دەکەی دەینێری وەکو ڕیپۆرت بۆ کۆمپانیاکە ئەویش وەڵامت دەداتەوە. باشە. بۆ نمونە کاتێک کە تۆ ڤیدیۆیەکت لە تیکتۆک بڵاو دەکرێتەوە یەکەم ئیشت چیە هەر لە گوگڵ بنوسە report TikTok video لەوێ فۆرمێکی ئۆنلاینت دەداتێ ئەم زانیانەی کە داوای دەکا پڕی دەکەیەوە لەوێ ئەم فایل ئەم ڤیدیۆی کە بڵاو کراوەتەوە بۆی upload دەکەی جا screenshot ت کردبێ یان هەر ڤیدیۆ بێت ئەوەی وەک داواکاریەک دەنێریت بۆ کۆمپانیا کۆمپانیا بۆ خۆی ڕەشی دەکاتەوە باشە ئەمە یانی وەکو بابەتێکی سادە یان هەروا ئاسانە یان پاسپۆرت دەبێ بنێری کۆمەڵێک. ئەمە بۆ account گەڕانەوەیە یان بۆ منە کاتێک کە تۆ account ت دەڕوات disable دەبێت یان ئەوە تا هەموو شتێک لەبیر چۆتەوە یان هاک کراوە لەم کاتە پێویستت بە ID دەبێت پاسپۆرت ئەمیش بە مەرجێک ئەم account ەی کە تۆ هەتە هەمان ناوی پاسەپۆرتەکە بێت. باشە یانی شتەکە زۆر بەسیتە بەڕاستی پێم سەیرە ئێستا هێندێک کەسێ لەوانەیە بەتایبەتی لە ئافرەتان بێت دەتوانن لە یوتیوب بچن تەماشای هەزار جۆر خواردن بکەن دروستی کەن بەڵام تەماشا ناکەن بچن بزانن بۆ خۆیان Apple ID ێکی دروست بکەن یانی کەیس هەبووە لەم کوردستانەدا چووە Apple ID لە بازاڕ کڕیوە ئەم Apple ID ە کارتانە کە چۆن لە ماڵێ هەموو سناپ چات و ئەمانەی لەسەر داناوە ڕسمەکانی چۆتەوە دوکاندارەکەی. ئەوە یەکێکە لە مەترسیەکان. کەواتە سەرەتا ئەبێ هۆشیاریمان هەبێت سەبارەت بە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەو کاتە بەکاری بێنین. حەتمەن لە پرۆگرامێکی دیکەشدا گوتم یانی هاتنی ئینتەرنێت بۆ عێراق هەر زۆر زوو بوو یانی تەماشاکە من ساڵی 1999 بۆ سعودیە و دوبەی چووم باشە تورکیا 93 و 90 تورکیا و ئێران 93 بوو ساڵی 2003 هات بۆ عێراق تۆ حیساب کە ساڵی 2003 عێراق تازە ڕزگار کراوە لە بارودۆخێکی سیاسی و ناسەقامگیری ئابووریدا بۆ ئەتوو یەکسەر بێی ئەم ئینتەرنێتەی بۆ بێنی هەر ئەمەی ئێستا لێ چاوەڕوان دەکرێ دەبێت یعنی training بکرێتەوە ینی خولی ڕاهێنان پێکردن بکرێتەوە مەکتەبەکان پێشوازی لەم کەسانە بکەن کە باسی ئەم بابەتانە دەکەن بۆ ئەوەی کە هۆشیاری زیاتر بڵاو بکرێتەوە لە ناوم بەکارهێنەراندا باشە چونکم بەڕاستی بەشێکی زۆرمان هۆشیاری بەکارهێنانی ئینتەرنێتمان هەر نییە. باشە ئەو کەیسانەی کە زۆر هاتۆتە لای تۆ کاک دیار بۆ نمونە گێچەڵە ئەلیکترۆنیەکە لە چ ڕویەکەوە بووە بڵاوکردنەوەی وێنە و ڤیدیۆ بووە چ بابەتێک بوو زۆرتر؟ شتێک هەیە پێی دەگوترێت brain hacking، هاککردنی مێشک یاخود human hacking، هەر کتێبێکی تایبەت هەیە بەم بابەتەیەوە. نزیکەی 400 لاپەڕە دەبێت ئەگەر هەڵە نەبم cycle ێکی هەیە بۆ ئەوەی کە ئیش بکا باشە یەکەم cycle ەکە چییە gather information کۆکردنەوەی زانیاری select a victim دیاریکردنی ئامانج develop the relationship ئەمە یانی دروستکردنی پەیوەندی چوارەمیان exploit the relationship یانی ئیستغلالی ئەم پەیوەندیە بکە کاتێک کە من دەمەوێت یاخود کەسێک دەیەوێت زانیاری لەسەر کەسێک بەدەست بێنێ یانی ئەمە کەس زانیاری پێ ناڕۆ دێ پەیوەندی لەگەڵ دروست دەکا کاتێک کە پەیوەندی دروست بوو متمانە دروست دەبێت کاتێک متمانە دروست بوو هەرچی ئەم زانیاری هەیە وەکو ینی کانی leak دەکات دێتە دەرێ پاشانیش کە ئیشەکەی تا بوو ئیستغلالی دەکات و دەست دەکات بە هەڕەشەکردن یانی پێویستە بەکارهێنەران ئاگادار بن کە چ جۆرە پەیوەندیەک دروست دەکەن لەگەڵ کێ دەبن بە هاوڕێ من پێم خۆشە چەند تەکنیکێک ئاشکرا بکەم کە نامێ ناوی ئەو گروپە بێنم کە پێشووتر دەستی دەکرد بە بڵاوکردنەوە و هەڕەشەکردنی ڤیدیۆ و وێنە لە خەڵکی. بۆ نموونە کاک ئاری لە گروپێکی تێڵێگرامدایە. باشە من دەمەوێت بێم کاک ئاری بگرم. باش. نایەم ئاوا بە ئاشکرا نامەی بۆ بنێرم. دەچم بزانم لە چ گروپێک چ پۆستێکی کردووە. بزانم کاک ئاری پۆستی ئاشقانە دەکا یان پۆستی نووسینێکی غەمگینی دەکا بۆی لە لایەنی غەمگینیەوە بۆی بڕم. پاشان پەیوەندی لەسەر دروست کەم و ئیستغلالی بکەم و دواتر کە سپی نەستاوەتەوە بلۆکی کەم و وێنەکانیشم بڵاو واتە کردۆتەوە. لێکۆڵینەوە لە باری دەروونیم دەکەن. بەڵێ بەڵێ ئەسڵەن بۆ زانیاریتان یەکێک لەم growth انە یانی گەشەسەندنی تۆڕە کۆمەڵایەتیەکان بریتیە لە psychological hacking هاککردنی دەروونی بەکارهێنەر. تۆ بۆچی ئامادەی بەپێی توێژینەوەکان بە ڕۆژی هەر کەسێک ڕۆژانە 147 دەقە ئینتەرنێت social media بەکاردێنێت ئاگە ئێمە دەروونمان exploit نەکرابێت چۆن 147 دەقە سەرمان لەسەر ئەم موبایلەی دەبێت یعنی ئەمان لەوانەیە 50 نەخشێنەر دیزاینەر بن 100 دیزاینەر بن بڕیار لەسەر ژیان و بیرکردنەوەی دوو ملیار کەس دەدەن باشە یعنی ئێستا فەیسبوک دوو بلیۆن بەکارهێنەری هەیە یەکەم هیندستانە دووەم ئیندونیسیایە سێیەم بەڕازیلە کە زۆرترین بەکارهێنەری هەیە باشە ئەگەر ئەم دیزاینەر و نەخشێنەرانە ئەم ئەندازیارانە نەیانتوانی بێت هاککردنی دەروونی بەکارهێنەر بکەن چۆن بەردەوام دەبن چۆن لە کاتی نانخواردندا چۆن لە کاتی سەیرکردنی یاریدا ئەمە سناپی بەدەستەوەی سناپی دەکەم. باشە کاک دیار لە قسەکانتا وتت خانمان سەیری ئەم هەموو خواردنە ئەکەن لە یوتوب و بەڵام بۆ مەسەلەی Apple ID یە کە دروستی کەن کە زۆر زۆر گرینگە و پەیوەستە بە پاراستنی با بڵێین شەخسیات و account ی تایبەتی خۆیانەوە ئەمە نایکەینە تۆمەت بەڵام وەکو پێشنیارێک دەیڵێین من دڵنیام بۆ پیاوانیش ڕەنگە هەمان بابەت ڕاست بێ بەڵام پرسیارەکەی من بە دیوێکی ترە لە کۆمەڵگای ئێمەدا زۆر ئەوەی کە باس دەکرێت کچان و ژنان زیاتر ئەبنە قوربانی گێچەڵی ئەلکترۆنی ئەمە ڕاستە؟ ئارە وەڵا بێگومان. بۆچی؟ سەیرکە دەکرێت ئەمە بۆ چەند هۆکارێک بگەڕێینەوە باشە بۆ منە نەبوونی گرنگی پێدان لە لایەن خێزانەوە لەوانەیە خێزانێکی خوا پێداو هەبێت لەم شارەدا باوکی هەر خەریکی بازرگانی بێ داشی دام بێ ئەم کچە ئەم کچە یاخود ئەم کوڕە هیچ هەست و سۆزێکی نییە عادەتەن فەراغی فەراغی هەستی هەیە هەستی هەیە، عادەتەن ڕاست. ئێمە دوو جۆر یانی هەستمان هەیە لە مرۆڤدا یانی هەست پێدانێکی بە مەرج و هەست پێدانێکی بێ مەرج عادەتەن ئەگەر بۆ نە بڵێین کەسێک گەورەترین تاوانبار بێت باشە لەکن لەکن داکوبابی هەر خۆشەویستە هەر جەرگە ڕاستە. بەڵام کاتێک کە کەسێکی دیکە گرنگی پێدا ئەوە هەست بە وجود و گرنگی خۆی دەکا باشە ئیدی ئەم کەسانە دێن هەست هەڵدەسن بە پڕکردنەوەی ئەم فەراغە بۆ ئەم کەسە تاوەکو ئیشەکەی خۆیان تەواو دەکەن کە ئیشەکەی خۆیان تەواو کرد ئیدی بلۆکی دەکا بڕوا بکە کەس تەمەن هەبووە تەمەنی 14 ساڵ پۆلی حەوت یانی self harming ی کردوە زیانی بەخۆی گەیاندوە لەسەر ئەم گێچەڵ و هەڕەشە ئەلکترۆنیانە یانی بگەڕێ بۆ من زۆر مەکتەب گەڕاوم زۆر بەی زۆری یانی لە ڕووی فەراغەوە فەراغی باشە هەستیان جا هەیە. هەندێک جار ببورە لانە بۆی کە باسیشی کەین هەندێک جار ئەم گێچەڵە ئەلکترۆنانە بەڕاستی کەسەکە دیاریشە یانی کە ئەڵێم کەسەکە دیارە مەبەستم لەوەیە بەرامبەرەکە دەزانی کێیە بۆ نمونە نمونە هەبوو لە ساڵانی ڕابردووە بەداخەوە چەند کچێک بەڕاستی کۆتاییان بە ژیانی خۆیان هێنا کە بەڵێ ئەمە بەڵێ ئێمە هیچ بەڵێ. کات لەگەڵ ئەم بابەتەدا نین کوڕ بە هەمان بەداخەوە. شێوە کۆتایی بە ژیانی خۆی هێنا کەوتنە داوی خۆشەویستیەوە لە ڕێگەی هەندێک جوڵاندنی هەست و سۆز و ئیتر ئەو فلتەرانەی تۆ باسی دەکەی جوانکردنی سیمای ژیان لە لای بەرامبەرەکەی و چۆن ئەڵێی خۆی بە جۆرێک پیشان داوە کە ئەمە عەرەب ئەڵێ فارس احلام چی پێڵێن پیاوی خەونەکەیەتی یان ژنی خەونەکەیەتی ئەمانە یعنی زۆر جار هاڵە لە پاش باران فەرەنجیم بۆ چییە یعنی بەداخەوە یەکێک لەو چیرۆکانە وازان پار ساڵ بوو ڕوویدا کوڕ و کچێک بوو من ناوی ناوچەکە نایەنم بۆی کە بینەرانمان دەزانن یەکسەر چیرۆکەکە دیارە کە کچە کۆتایی بە ژیانی خۆی هێنا کەوتۆ داوی کوڕێکەوە و یعنی کەوتبوونە خۆشەویستیەوە وێنە و ڤیدۆ و هەموو شتێکیان بۆ یەکتری ناردبوو تەنانەت کوڕەکە بەکاری هێنابوو و هەڕەشەی لێکردبوو کچە خۆشی کوشت بەڵام لە پاش خۆکوشتن تازە وەڵا فەرەنجەکەم بۆ چیە ئەو هۆشیاریە چۆن دروست دەبێت بە چی دروست دەبێت کە کەسێک تۆڕی کۆمەڵاتی بەکار نەهێنێ بۆ ناسین ڕاستە ناسینێکی سەرەتایی بیدایی دەتوانی تۆ لەنێو تۆڕە کۆمەڵاتیەکاندا بکەی بەڵام چۆن ئەم هۆشیاریە بڵاو بکەینەوە؟ ئێستا مناڵ لە خوار 18 ساڵ لای ئێمە هەمووی فەیسبوک و account و تویتەر و تیک تۆک و هەموو شتێکی هەیە. وەڵا من دانەیەکم 20 پۆلیسی سەرەتایی یوتیوبی هەیە یوتیوب channel هەیە پۆلیسی سەرەتایی هەیە باش. خۆی سەیکە دەبێ ژیانی ئینتەرنێت و ژیانی ڕاستەقینە لێک جیا بکەینەوە باشە ئەمن وەکو دیار تۆش وەکو کاک ئاری هەمان کەسی نێو social media نی کە لە ژیانی ڕاستەقینەدا وجودت هەیە باشە زۆربەی زۆری قوربانیەکان دێن. بەرواری ژیانی خۆیان دەکەن بەو کەسانی کە لە ئۆنلایندان. بۆ نمونە کچ و کوڕێکم بەیەکەوە پەیوەندیی سۆزداریان هەیە، گۆرانییەکیشیان هەڵداوەتە سەری، یەکسەر هەر تۆنی مێشکی هەر گۆڕیوە، یانی بردوویەتی خەیاڵەوە. ئەویش دێ خۆی بەروار دەکات، دەی با منیش پەیوەندیی وام هەبێ. ئەمەی پێویستە یەکەم شت ژیانی ئینتەرنێت جیا بکەیەوە لەگەڵ ژیانی ڕاستەقینە. باشە چۆن من دڵنیا یانی دڵنیا بە ئەم کەسەی کە ژیانی لە تۆڕە کۆمەڵاتییەکان وایە، ژیانی ڕاستەقینەدا وا نییە. دووەم شتیان کردنەوەی خولی ڕاهێنان پێکردن، بڵاوکردنەوەی هۆشیاری، ئەنجامدانی پرۆگرامی لەم شێوەیە کەسانی شارەزا بانگ بکرێن بۆی ئەم جۆرە هۆشیاریانە بڵاو بکەنەوە لە ڕووی دەروونیەوە بێت یاخود لە ڕووی زانستیەوە بێت. کۆمپانیاکان خەتابارن یان هەر خەتابار زۆر زۆر نین؟ خەتاباری سەرەکین یانی ئەم هەموو سیم کارتە بەڕاستی. هەیە لە بازاڕ بێ دایک و باوکن دەفرۆشرێن کەس خاوەنی نییە یان بە عەقدێک هەیە لە هەموو کۆمپانیایەک خوار ئەوەنە ساڵ 18 ساڵ بۆی نییە بۆ ئەم سیم کارتە خاوەندارێتی بکا بەڵام زۆر جار با بەس خۆم کۆمپانیاکانیش نەبێ دایک و باوکانیش خەتابارن خۆیان سیم کارتەکە بەناوی خۆیانەوە دەکڕن و دەیدەنە دەستی باش. منداڵەکانیانەوە. کاک ئاری ئەگەر من پێ بڵێم لە کوردستاندا یاسایش دەڵێن یاسا هەیە بەناو یاسا بەڵام ئەمە پێی ناگوترێ یاسا من چۆن ڕێگە دەدەم وڵاتەکەم یانی ئەم شوێنە بچووکەی کە ئێمە تێیداین ئەم هەرێمە exploit بکرێت ئیستغلال بکرێت لە ڕێگەی چەند تۆڕە کۆمەڵایەتیەکەوە یەکێک لەوانە Clubhouse ە باشە یان یەکێک لەمانەی تیکتۆکە بەڕاستی کە من لە جیاتی وەزیری گواستنەوە گەیاندن مامە من ئەوانە ڕادەگرت restrict م دەکردن یەکسەر چونکە ئەگەر تەماشا بکەی هیچ فلتەرێک نییە باش هیچ ئێستا بۆ نمونە نمونێک بینەوە child pornography ئەم بابەتە وتارانەی کە من بۆم ناردی پۆرنۆگرافی منداڵان ئیستغلالکردنی منداڵان تۆ بۆ نمونە وێنەی چوار لە گوگڵ دابنی بڵای بکەیەوە ڕاستەوخۆ بۆ FBI دەڕوا ڕاستەوخۆ هەر هەستیشی پێ ناکەی بەڵام لێرە هیچ فلتەرێک نییە. ئەوە بۆ ئەمڕۆ باسم نەکرد ویستمان کاتێکی تر بەرنامەیەکی تایبەت باشە لەسەر ئەو بابەتە کاک بکەین دیار بەڕاستی. با منیش وەکو دوایین پرسیاری خۆم پرسیارێکت ئاڕاستەکەم بۆ نمونە ئەم گێچەڵە ئەلیکترۆنیانەی کە ئەکرێ ئیتر بە بڵاوکردنەوەی وێنە و ڤیدیۆ یاخود گێچەڵەکە هەر بابەتێکی تر بێ بەڵێ. ئەبێت ئەو کەسە ئەم گێچەڵە ئەلیکترۆنیە بەهەند وەربگرێت؟ یانی چۆن پرسیارەکەت ڕوونتر بێت؟ یانی بۆ نمونە کەسێک هەڕەشەی ئەوەی لێکرێت کە وێنەی ئەو کەسەی لابێ بڵێ وێنەکەو بەڵێ. بڵاوەکەمەوە لە پێناو ئەوەی کە شتێکم بۆ نەکەی ئەو کەسە ئەبێت بە هەند وەریگرێ کە بەڵێ ئەو کەسە ڕەنگە ئەگەر تۆ نەکەویتە داوی قسەی ئەو کەسەوە و بە قسەی ئەو کەسە نەکەی بەڵێ ڕەنگە وێنەکەت بڵاو کاتەوە یاخود نەخێر ئەمە هەڕەشەیەکەو بۆ ترساندنی تۆ. ئەمن وەک یەکەم جار ئاماژەم پێدا screen ی چاتەکان و record ی چاتەکانی بکە ئەگەر کەسەکە باشە. دیار بێ یاخود کەسەکە دیار نەبێت یانی پەیوەندی بە لایەنی یاسایە بکە بۆیە شتەکە بە تەواوەتی چارەسەر بکرێت باشە لە هێندێک حاڵەتدا پێویست بە ترس ناکا بەڵام لە هێندێک حاڵەتیشدا کاتێک کە بۆ نمونە کەسەکە story دادەنێ ها story دادەنێ بۆ ئەم بابەتەی تۆی داناوە ئەوە لەم کاتەدا دەبێت یانی جدیات بگریتە خۆ بەڵام لە هێندێک بابەتیشدا ئەم شتە تەنها fake ە بەڵام وەک لە کۆتای بەرنامەکە نزیک بووینەوە هەست دەکەم دەمەوێت لێرەدا ئاگادارێک بدەم تکایە ئەم یانی بۆ دایک و باوکانیش ڕێگە مەدەن منداڵەکانتان تێلێگرام بەکار بێنێ باشە بڕوا بکەن یانی Clubhouse ێشکەیە شاعیری تێدایە نووسەری تێدایە فەلسەفەزانی تێدایە غەمباری تێدایە چاوەنباری تێدایە هەزاران کەسی تێدایە بڕوا بکە من کەسی 14 ساڵم دیتووە تووشی نەخۆشی نەفسی بووە هەر یانی ئەگەر ڕسمی دەست تووشتی بۆ دەناردم هەر دڵی خواردوێتی باشە یانی پێویستە دایک باوک هۆشیار بێت تۆ یانی منداڵێکە تەمەنی دە ساڵە چۆن ئەتۆ یوتیوبی دەدەی بڕوا بکەن یانی منداڵەکانی ئەمانەی خاوەنی کۆمپانیەکانی HP و eBay و ئەمازۆن ئەم جۆرە بابەتانە منداڵەکانیان لە مەکتەبێکە ئێستاش یانی ئیش بە تەباشیر دەکا بەڵام مەکتەبەکانی ئێمە یانی شانازی بۆ دەکەن کە دەبێت داتاشۆت هەبێت لە مەکتەبەکەتدا یانی مشریف لێ ڕەخنە دەگرێت دەڵێت تۆ داتاشۆت هەبێت تۆ لە ئێستاوە یانی کۆیلەبوونێکی مۆدێرن کە شتەکە زیاد دەکەی بۆ کۆیلەبوونی مۆدێرندا پێویستە بە تەواوەتی یاسا دابنرێت یاسا جیا بکرێتەوە بێگومان زۆر سوپاستان دەکەم. دەستەکانت خۆش بێت دەست کاکە خۆش دیار بێت کاکە سەعدی دیار لێکۆڵەر سوپاس بۆ لە تۆ. تاوانی کۆمپیوتەری زۆر زۆر سوپاس. ماندوو دەستت نەبی خۆش بێ سوپاس ماندوو نەبی. ئەمڕۆ لە چوارقوڕنەوە ئەرکت کێشاوەتی بۆ لای ئێمە بەخێر بێی چوار دووبارە قوڕە سەرچاوم. چوارقوڕنە ڕا تا ئێرە بەخێرێی دووبارە. قوربانی تۆم ئەزیزی زۆر خۆشەویستی. بەخێر بێی دەستەکانت دووبارە.